کدایتی یەکێتی نیشتیمانی کوردستان و وەزیری کاروباری شەهیدان و ئەنفالکراوانی حکومەتی هەرێم و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان مەراسیمی دامەزراندنی ڕێکخراوی عەرعەر لە هۆڵی مۆنۆمێنتی ئەنفال لە قەزای چەمچۆماڵ بەڕێوەچوو. لە وتەیەکدا ئارەم حەوەد وەزیری کاروباری شەهیدان و ئەنفالکراوان باسی لە گرنگی ئەو ڕێکخراوە کرد و ئاماژەی بۆ ئەوە کرد هەرچەند خزمەت بە کەسوکار و نەوەی ئەنفال بکرێت و باخیان پێبدرێت ناگات بە ئەندازەی قوربانیدانەکانی ئەنفالکراوان. با ئامادەبوونی ژمارەیەک لە ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و وەزیری کاروباری شەهیدان و ئەنفالکراوان لە هۆڵی مۆنۆمێنتی ئەنفال لە قەزای چەمچۆماڵ مەراسیمێکی تایبەت بە دامەزراندنی ڕێکخراوی عەرعەر ڕێکخرا. لە مەراسیمەکەدا کە بە دەقیقەیەک وەستان بۆ گیانی پاکی شەهیدان دەستی پێکرد، ئارەم ئەحمەد وەزیری کاروباری شەهیدان و ئەنفالکراوانی هەرێمی کوردستان وتەیەکی پێشکەش کرد و تێیدا بە گرنگییەوە باسی لە دروستبوونی ئەو ڕێکخراوە کرد و ڕاشیگەیاند بوونی ڕێکخراو بۆ داکۆچیکردن لە نەوەی ئەنفال گرنگە و چەندەش بایەخ بە نەوەی ئەنفال بدرێت هێشتا لە ئاستی قوربانیدانەکانی ئەواندا نییە. هەڵەتە ئەم ڕێکخراوانە بۆ ئێمە بایەخی زۆریان هەیە. یەکێ لەوانەیە کە هەیەتی ڕێکخراو ئەکرێن بێتە پەیوەندیەکی باش لە نێوان پردی پەیوەندیەکی باش لە نێوان وزارەت و خەڵکدا. بۆ ئەو پێداویستیانەی خەڵکە هەیە بە شێوەیەکی ڕێکوپێک بیگەێنێتە دام دەستگا پێویستەکان و هەروەها توانا و ڕابڵۆچوونی وزارەتیش یا دامەزگاکانی حکومەتیش بگێنێ بە خەڵک. تا ئێستا لە کاری ئێمەدا ئێمە شایەتی ئەم ڕێکخراوانەی داکۆچیکردن لە شەهیدان و ئەنفالکراوان ڕۆڵێکی زۆر زۆر بەرچاویان گرتووە. ئەو خزمەتگوزارانەی کە تا ئێستا بە پێ توانایی لەبەردەستدا بۆ پێشکەش کراوە بۆ کەسوکاری شەهیدان لە هەر بوارێکە. ئامادەبوونی مەراسیمەکە دروستبوونی ڕێکخراوی عەرعەر بۆ داکۆچیکردن لانەوەی ئەنفال و کارکردن بۆ جێبەجێکردنی داواکاری و مافەڕەواکانیان بە پێویست دەزانن و ئاماژە بەوە دەکەن ئەنفال گرنگی خۆی هەیە و ئەم ڕێکخراوەش پێش ڕاگەیاندنی چەندین کاری کردووە لە پێناو نەوەی ئەنفالدا. دەستخۆشیان لێ کەم پیرۆزبایان لێ کەم دیارە و کۆمەڵە گەنجە من دەمێکەیان ناسم بە زووتریش هەمیشە خەمخۆری کەسوکاری ئەنفالکراوان خەمخۆری ناوچەکەی خۆیان بوون. بۆیە ڕێکخراوێکی لەو جۆرە لەو ڕۆژگارە من پێم وابێ هەنگاوێکی گرنگە بە ئاراستەی زیاتر خزمەتکردنی کەسوکاری ئەنفالکراوان بە ئاراستەی بەمێژووی کردنی ڕووداوی ئەنفال بە ئاراستەی بە دیکۆمێنتکردنی هەموو لاین و بوارەکانی تری ئەنفال و ئەنفالکراوان. بۆیە پێم وابێ ئەو ڕێکخراو ئەتوانن لە ئێستا و لە داهاتوودا ڕۆڵێک بگێڕن بۆ خزمەتکردنی ئەنفال و بۆ درێژە پێدان یاخود هێشتنەوەی ئەو ڕووداوە مێژوویانە لە بیر و هزرینەوەکانی ئایندەش. دەستخۆشیان یەکەم هیوادارم هەموو ڕێکخراوەکان بەم شێوەیە نمایشی جوانبەبن بۆ هەموو بۆنە ناخۆشەکان کە زۆر زۆر گرینگە لە بۆنە ناخۆشەکان گرنگترە وەکو ساڵیادی ئەنفالە، هەڵەبجەیە، راپەڕینە. پێویستە هەموو ئێمەی کورد داکۆکی بکەین لەسەر ئەم بۆنانە بۆ ئەوەی ئاگادار بن ئەم نەوە تازانە ئاگادار بن و بە جوانی بیبین و بەڕوونی کە چ قەدرێک کوشتێکی ناخۆش لە کورد کراوە. لە مەراسیمەکەدا لە ڕێی سینەما بژنەوە کورتە فیلمێکی دۆکۆمنتاری لەسەر نەوەی ئەنفال نمایش کرا کە باز دامەزنی ژنێک دەکرد لە دوای بێسەر و شوێنکردنی هاوسەرەکەیەوە چۆن ئەرچی بەخێوکردنی منداڵەکانی دەگرێتە ئەستۆ کە بەرهەمی کەناڵی ئاسمانی کەرکوو بوو. ڕێکخراوی عەرعەر وەکو ڕێکخراوی خۆی ڕاگەیاند. ئێمەش هەر بەو بۆنەیەوە فیلمێکی دۆکۆمێنتەمان ئامادە کردبوو. ئەو فیلمە لە ماوەی چەند ڕۆژی لەمەوبەر کە کۆتایی بە مۆنتاژ هاتە بوو پێیان باش بۆ ئەو فیلمە لەم ڕۆژەیە نمایش بگرێت. ئێمەش ئەو فیلمە کە باسی ڕۆڵی دایکێکی ئازاکە کە چۆن نەوەکانی لە کاتی گرانی و قات و قڕیا بەخێو کردووە و پێیانی گەیاندووە ئێستا ئەو کوڕەکە ناوی وشیارە لەم مۆنۆمێنتەیە وەکو فەرمانبەرێک کارەکات. لە کۆتایی مەراسیمەکەشدا پێشنگایەکی شێوەکاری لە هۆڵی مۆزەخانەی مۆنۆمێنت نمایش کرا کە هونەرمەند سامی سادون بە تابلۆ گوزارشتی لە مەرگەسەتی ئەنفال و تاوانەکانی ڕژێمی باسی گۆڕبەگۆڕ دەکرد. لە 88 کتێبەکان گشتداخران، پێنووسەکان بێهۆش کران، کلیسە و ئەتشگا هەموو لاڵ بوون. ئەنفال وانە سەرکەوتەکەی نێو قورئانی پیرۆز و ماشە بزێوەکەی وەتەنولمەدای سێکوچکەی باسیان بوو. ئێستاش ساڵانە مەراسیمی بۆ دەکرێت، بەڵام جیاوازە ساڵانی تر ئەم ساڵ لەژێر دروشمی لە فرمێسکەوە بۆ هیوە کاری لەسەر دەکرێت. تایحاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.